ڕۆژنامە نووسان و چاودێران پێیان وایە بۆ چارەسەرکردنی کێشەکان پێویست هەردوولا بگەڕێنەوە بۆ دەستوور و پابەند بن پێوەی. ماوەی چەند مانگێکە کێشەکانی نێوان هەرم و بەغداد بەزەقی بەدی دەکرێت و ئەمەش کاریگەری نەرێنی لەسەر هاوڵاتیان دروست کردووە. لەوانەش کێشەی بودجە و ڕەوانە نەکردنی موچەی فەرمانبەران بۆ هەرێم. ڕۆژنامە نووسێکیش ئاماژە بۆ ئەوە دەکات ئومێد دەکرێت کێشەکانی نێوان هەرم و بەغداد چارەسەر بکرێت، بە ئۆپیەی بڕیارە ڕێکەوتن ئەنجام بدرێت. لە دوای ئەو ڕێکەوتنەش بودجەی گشتی عێراق پەسەند بکرێت و کۆتایی بە کێشەکانی نێوان هەردوو لا بێت. دیارە کێشەکانی نێوان هەرێم و بەغدا ئەگەر بەزووترین کات چارەسەر نەکرێت ڕەنگدانەوەی نێگەتیفی ئەبێت لەسەر هەموو بوارەکان. ئەمە خۆی زەنگێکی مەترسیدارە و زیاتر وامان لێیەکە زووتر بەرەو چارەسەرکردنی ئەو کێشانە بڕۆین. وە خۆشبەختانە ئومێدی ئەوە شەکرێ لەو ڕۆژانە مەوزوعەکان چارەسەر بکرێ و باس لەوە ئەکرێ کە جۆرێک لە ڕێککەوتن ئەنجام دراوە و ئەمریکاش مبارەکەی ئەو ڕێککەوتنەوەی کردەوە. بڕیار وایە دوای ئەو ڕێککەوتنە بودجەی عێراقش لە پەرلەمان مسادقە بگرێ. یعنی دەرفەت لە بەردەم ماوە بۆ چارەسەرکردنی و پێویستە بەزووترین کات چارەسەر بکرێت بۆ ئەوەی ڕەنگدانەوەی خراپتری لێ نەکەوێتەوە لە ناو کایەکانی ژیانی هەرێمی کوردستاندا. بەڕای چاودێرانیش هەلی زۆر ماوە بۆ چارەسەرکردنی گرفتەکانی نێوان هەرێم و بەغدا و پێویستە هەردوو حکومەت مەرجەعیشیان هەبێت بۆ چارەسەرکردنی کێشەکان. ئەویش گەڕانەوەیان بۆ دەستوورە. پێویستە هەموو لایەنەکان پابەند بن پێیەوە و بە پێویستیشی دەزانن کە نێو ماڵی کورد ڕێک بخرێتەوە و کابینەی نوێی حکومەتی هەرێم پێک بهێنن. چه حکومەتی هەرێم و چه حکومەتی عراقیش ئەبێ مەرجەعەکە بێ بگەڕێنەوە بۆی بۆ چارەسەرکردنی گرفتەکانن کە ئەویش دەستوورەوە ئەبێت هەموو لایەنەکان پابەند بن بە دەستوورەوە. ناکرێت دەستوور بە شێوەیەکی میزاجیانە مامەڵی پێوە بکرێەوە و تێڕوانینی شەخسی و تێڕوانینی حزبی و خۆ تێڕوانینی لایەنەکان بسەپێنرێ بەسەر دەستوورە. دەبێت دەستوور وەکو دەقێشی باڵاترین دەق جێبەجێ بکرێ، هەردوو لاپشوێ بدەن و هەوڵ بدەن گرفتەکانن بە شێوەیەکی لەسەر خۆوە لەسەر مێزی گفتوگۆ چارەسەری بکەن و بەدە لەسەر میدیاکانەوە دەر لە لێدوانی تند و تیژ بەرامبەر بە یەکتری. کورد بەتایبەتی ئەوێ وابەستە بێ بە حیوارەوە، واتە تاکە چارەسەرکردن یا گرێدانی پەیوەندی لەگەڵ بەغایە دەبێ پەیوەندی بە حیوارەوە بێ و یەک ڕیزی میلەتی کورد و یەک ڕیزی خەڵکی کورد ئەتوانین بڵین یەکێکە لە چارەسەرکردنەکانی هەموو ئەو کێشانەی کە ڕوبەڕووی میلەتەکەمانە بێتەوە. بۆیە ئێمە پێمان وایە پەلەکردن لە پێکهێنانی حکومەتی هەرێمی کوردستان یەکێترە لە ئەگەری چارەسەرکردنەکان بۆ ئەوەی کە کورد وا پیشان بێت کە هێزێکی یەکهێزیە یاخود با بڵێن قوویەکی گرنگە لە ڕووی هەموو ئەوە گەرانی کە دێتە بەردەمان. پێمان وایە جگە لە حیوارکردن، جگە لە نزیکبوونەوە، هیچ چارەسەرێکی تر بۆ کێشەی چارەسەرکردنی کێشەی بەغاو هەرێم نییە. لە ئێستاشدا حکومەتی هەرێمی کوردستان بڕیاری هەناردەکردنی 100,000 بەرمیل نەوتی داوە لە ڕۆژێکدا. ئامانگاوەی هەرێمیش بۆ چارەسەرکردنی کێشەکانی نێوان هەردوو حکومەتی عێراق و حکومەتی هەرێمە. ئەم بڕیارەش لەلایەن نوێنەری نەتەوە یەکگرتوەکانەوە لە عێراق پێشوازی لێکراو با گرنگی نابرد بۆ کۆتاییهێنانی ناکۆکیشەکانی نێوان هەرێم و بەغداد. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. پەرلەمانتار سالم دەلی لیستی عراقی دەست پێشخەرەکەی حکومەتی هەرێمی کوردستانی لەبارەی هەناردەکردنی 100,000 بەرمیل نەوتی بەئیجابی لە قەلەمدا بۆ چارەسەرکردنی قەیرانی